ساڵتان لێبێ. سەرۆکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق ڕەتی کردەوە وادەی خۆپاڵاوتن بۆ پۆستی سەرۆکی هەرێم دوا بخرێت. سەربەز مستەفا سەرۆکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق بە هێنارتی ڕاگەیاند وادەی خۆپاڵاوتن بۆ پۆستی سەرۆکی هەرێم دوا نەخراوە و لەمڕۆ تۆمارکردنی ناوی پاڵەوراوان دەست پێ دەکا و تاسی ئەم مانگە بەردەوام دەبێت. ڕاشیگەیاند کێشەیەکی تەکنیکیانە بۆ لە فۆرمی تۆمارکردنی ناوی کاندیدەکاندا، کێشەکەش لە ماوەیەکی کورتدا چارەسەر دەکرێت. حەمەد رەزا ساڵح بریکاری وەزارەتی سامانە سروشتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان وەڵامی وەزارەتی سامانە سروشتیەکان دەداتەوە و ڕای دەگەێنێت کە تا ئێستاش لە پۆستەکەی خۆیدایە و سکاڵای یاساییش لەسەر وەزارەتی سامانە سروشتیەکان تۆمار دەکات. لە ڕوونکردنەوەکدا کە ئەمڕۆ لە ڕۆژنامەی کوردستانی نوێی ئۆرگانی یەکێتی بڵاو کراوەتەوە، حەمەد رەزا ساڵح ڕای گەیاندووە ئەو یاداشتی لە میدیاکان بڵاو کراوەتەوە ئەو نەی ناردووە و پەیوەندی بەوە نییە، بەڵکو ئەو لە 14 نیسانی ئەم ساڵدا یاداشتێکی بە ئیمزای خۆیەوە داوەتە مەکتەبی سیاسی یەکێتی. سەرۆکی ژووری پەیوەندیەکانی بزوتنەوەی گۆڕان تاکیدی کردەوە ئامانجی سەرەکی حیزبەکەیانەوە و حیزبێکی ئۆپۆزیسیۆن لە جیهاندا گەیشتنە بەدەسەڵات و کەسیش بۆی نییە لەو بارەیەوە ڕەخنەیان لێ بگرێت. داوەشی لاسەرکردەکان یەکێتی کرد پابەندی ناوەڕۆکی بەلاغەکەی دەباشان بن. لە لەدوانێکیدا بۆ ڕۆژنامەی شەرق لەوسەد محەممەد تۆفیق ڕەحیم ڕایگەیاند بە ئەپەی پرۆسەی دیموکراسی کە بنەما سەرەکیەکانی گواستنەوەی ئاشتیانی دەسەڵاتە، ئەوە کارێکی سروشتیە حیزبی گۆڕان هەوڵ بۆ وەرگرتنی دەسەڵات لە هەرێمی کوردستاندا بدات. وتەبێژی پۆلیسی سلێمانی لە کۆنگرێکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند هەفتەیە کە لە شاری سلێمانی هەڵمەتێکیان دەست پێ کردووە بۆ دەستبەزەرداکردنی چەکی بێمۆڵەت و چەندین کەلوپەلیتری ڕێگەپێنەدراو. نەقیب سەرکەوت و تیشی لە ماوەی ئەم هەفتەیەدا دەستیان گرتووە بەسەر 8 پارچەشەکی بێمۆڵەت و دەیان پارچە چەخۆدا. سەرچاوەیەک لە پۆلیسی کەرکووک ڕایگەیاند ئەمڕۆ هێزێکی پۆلیس توانی ئۆتۆمبیلێکی بۆمڕێژکراو کە ئامادەکرابوو بۆ تەقینەوە لە گەڕەکێکی باکووری شارەکە پوچەڵ بکەنەوە. سەرچاوەکان باژەی بۆش کرد کە ئۆتۆمبیلەکە لە نزیک کۆمەلگای نیشتەجێبوون دانرابوو کە بڕێکی زۆر مادەی TNT تێدا دانرابوو. تیشی پسپۆڕێکی تەقینەوە توانی ئۆتۆمبیلەکە هەڵبۆشێنێتەوە و ڕێگە لە تەقینەوەی ئۆتۆمبیلەکە بگرێت. کورتەیەک لە هەواڵەکانتان پێشکەش کرا. هەر شاد.